ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە فەرمێ ڕۆژێکیان ڕسول الله صلی الله علیه وسلم ئەهات بچێتە سەر مینبەرەکەی، دیارە ڕۆژی جمعە بووە، هەنگاوی یەکەم چووە سەر، یعنی پلەی یەکەم چووە سەر، فەرمووی ئامین. پاشان پلەی دووهەم چووە سەر، فەرمووی ئامین. پاشان پلەی سێهەم چووە سەر، فەرمووی ئامین. ئەفەرمێ لە دواییا ئەسحابەکان وتیان ئەی پێغەمبەری خوا ئەمڕۆ تۆ شتێکت کرد کە پێشووتر قەت نەتەکرد. سێ جار فەرمووت ئامین، لەگەڵ هەر پلەیەکا کە ئەچوویتە سەر ئەتفەرموو ئامین. ئەوە چی بوو ئەی پێغەمبەری خوا؟ پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیه وسلم ئەوە جبریل بوو علیه السلام هاتە لام فەرمووی لەگەڵ هەنگاوی یەکەما فەرمووی رغم انف عبد دخل علیه رمضان فلم یغفر له فقلت آمین. فەرمووی جبریل فەرمووی لوتی بە خۆڵا بچێ بەدبەخت و نەگبەت بێ ئەو کەسەی کە مانگی ڕەمەزانی بەسەرا هات ئەو نەیتوانیبێ خۆی تەسفیە بکا خۆی پاک بکاتەوە لە گوناحەکانی ئەو ساڵە خۆی پاک کردبێتەوە. ئەڵێ منیش وتم ئامین. فەرمووی هەنگاوی دووەم کە چووە سەر فەرمووی رغم انف عبد ذکرت عنده فلم یصل علیک فقلت آمین. فەرمووی لوتی بە خۆڵا بچێ بەدبەخت و نەگبەت بێ کەسێ کە ناوی تۆی لا هێنرا و سڵاواتی لەسەرت نەدا. ئەڵێ منیش وتم ئامین. پاشان فەرمووی لە هەنگاوی سێهەما فەرمووی رغم انف عبد ادرک والدیه او احدهما فلم یدخل الجنە فقلت آمین. فەرمووی لە هەنگاوی سێهەما جبریل فەرمووی بەدبەخت بێ لوتی بە خۆڵا بچێ قوڕی بەسەر بێ کەسێک کە لە ژیانی خۆیا و لە کاتێکا کە توانای هەبوو باوک و دایکی یان یەکێکیان کەوتنە لای نەیتوانی بەهەشت بەدەست بێنێ بەهۆی ئەوانەوە، ئەڵێ منیش وتم ئامین. بەڕاستی خۆشەویستەکانم مانگی ڕەمەزان فرسەتێکی زۆر گەورەیە، نەگبەتە، بەدبەختە ئەو کەسەی کە مانگی ڕەمەزان بەسەرا بێت و بڕوا ئەو نەیتوانیبێ خۆی تەسفیە بکا، خۆی پاک بکاتەوە لە گوناحەکانی ئەو ساڵە خۆی پاک کردبێتەوە. نەگبەتیە و بەدبەختیە کەسێک کە باسی پێغەمبەری لەلا بکرێ سڵاوات نەداتە سەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. نەگبەتیە و بەدبەختیە کەسێک کە دایک یان باوک یان هەردووکیانی لا بووبێت و نەیتوانیوێ بەهۆی ئەوانەوە بەهەشت بسێنێ، بەهەشت بکڕێ، بەتایبەت ئەگەر دایک و باوک لە کاتێکا بووبێتن کە ئیحتیاجی ئەو بووبێتن. بەڕاستی نەگبەتیە و بەدبەختیە کە نەیتوانیبێ بەهەشت بۆ خۆی بکڕێ، چونکە ئەوە سلعەیەکە، کاڵایەکە لە کاڵاکانی بەهەشت، ئەو نەیتوانیبێ موستەحەق ئەوەیە کە جبریل بەدبەختی بۆ بکا و نەگبەتی دوعای نەگبەتی بۆ بکا و پێغەمبەری خوایش ئامینی لەسەر بکا. خۆشەویستەکانم لەناو ئەم حەدیثە ئێمە مەبەستمان زیاتر مانگی ڕەمەزانە، مانگی ڕەمەزان مانگێکە پڕ لە خێر و بەرەکەت، مانگێکە پڕ لە فەزڵ و گەورەیی، حەقە ئینسانی موسڵمان بتوانێ ئیسفادە لەو فەزڵ و گەورەیانە بکا کە لە مانگی ڕەمەزانا هەیە. یەکەم فەزڵ خۆشەویستەکانم ئەوەیە کە خوای تەعالا مانگ لە مانگی ڕەمەزانا قورئانی دابەزاند، شهر رمضان الذی انزل فیه القرآن هدی للناس وبینات من الهدی والفرقان، مانگی ڕەمەزان ئەو مانگەیە کە خوای تەعالا قورئانی تیا دابەزاند کە بەڵگە و نیشانەی ڕوونی تیایە بۆ ڕێنمایی کردنی مرۆڤەکان بۆ ناساندنی ڕێگای حەق و ڕێگای ناحەق. هەر کەسێ بتوانێ سوودی لێ وەربگرێ، بتوانێ ئەو ڕێنمایانە جێبەجێ بکا، ئەوە بەختەوەر ئەبێ. ڕەسوول اللە ئەفەرموێ صلی اللە علیه وسلم ئەگەر یەکەم شەوی ڕەمەزان کە ئێمە تەراویحی تیا ئەکەین، یەعنی شەوی پێشی دەستپێکردنی ڕۆژوو، ئەگەر یەکەم شەو بێتە سەرا لە مانگی ڕەمەزانا، یەعنی کە شەوەکەیە بە بەیانی ڕەمەزانە، پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم صفدت الشیاطین ومردة الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنة فلم یغلق منها باب. ئەفەرمێ. شەیتانەکان کۆت و زنجیر ئەکرێن، دەرگاکانی جەهەنم دائەخرێن هەر هەمووی، وە دەرگاکانی بەهەشتیش ئەکرێنەوە هەر هەمووی. ئەمجا رسول اللە فەرمووی، وە بانگدەرێک بانگ ئەکا ئەڵێ، ئەی ئەو کەسەی کە حەز لە کاری خێر ئەکەی فەرموو ئەوە ئیتر کاری خەیر بکە، وە ئەی ئەو کەسەی کە حەز لە کاری شەڕ ئەکەی ئیتر بوەستە جارێکان مەجالی کاری شەڕ نیە. خۆشەویستەکانم مانگی ڕەمەزان مانگێکە کە ئەگەر ئینسان ئیسفادەی لێ بکا پاکیەکاتەوە پاکیەکاتەوە. رسول اللە ئەفەرمێ صلی اللە علیه وسلم، نوێژەکان پێنج فەرزەی نوێژەکان ئەم نوێژ بۆ ئەو نوێژ ئەگەر ئینسان ئازا بێ ئەتوانێ بیکاتە کەفارەتی نێوانیان ئەگەر گوناحێکی کردبێ جومعە بۆ جومعە ئەگەر ئینسان ئازا بێ ئەبێتە مایەی کەفارەتی گوناحەکانی نێوانیان هەروەها ڕەمەزان بۆ ڕەمەزان گوناحی ئەو ساڵە ئەسڕێتەوە ئەگەر ئینسان ئازا بێ و چاکی لێ بکاتە دارا و قۆڵی لێ هەڵکا و دەست کا بە کار و کردەوەی چاک، هەوڵ بدە خۆی پاک کاتەوە، هەوڵ بدە واز بێنێ لە خراپەکاری، هەوڵ بدە ئەخلاق و ڕەوشتی جوان لە خۆیا بەرهەم بێنێ، بەڕاستی ئەوە خێر و بەرەکەتە بۆی. هەروەها لە حەدیث هاتووە پێغەمبەری خوا ئەفەرموێ، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، ئەفەرموێ هەر کەسێ مانگی ڕەمەزان بە جوانی بە ڕێک و پێکی ڕۆژووی تیا بگرێ خوای تەعالا ئیکاتە کەفارەتی هەموو گوناحەکانی. یانی مانگی ڕەمەزان مانگی لێبوردنی گشتیە، مانگی لێخۆشبوونی گشتیە، پیاو ئەو پیاوەیە بتوانێ ئیسفادەی لێ بکا. عومرە کردن لە مانگی ڕەمەزانە خەیرەکەی زۆر زۆرە. ئافرەتێکلی ئەنساری گەیشتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە کاتێکا کە پێغەمبەری خوا خۆی کۆ کردبۆوە لەگەڵ سەحابەکانا بۆ حەج بچن، بینی ئەو خۆی ئامادە نەکردوە فەرمووی ئەی تۆ بۆ نایەی لەگەڵمانا یانی ئەمە فرسەتێکە بۆ نایەی لەگەڵمانا بۆ حەج کردن فەرمووی ئەی پێغەمبەری خوا ئێمە دوو وڵاخمان هەیە و پیاوەکەم لەگەڵ ئێوەیا دێت و وڵاخێکی تریشمان پێویستە و ناتوانین بەبێ ئەو وڵاخە بژین بۆیە هەر یەکێکمان ئەتوانین بێین بۆ حەج جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی دەی ئەتوانی ساڵی داهاتوو ئەگەر ڕەمەزان هات عومرە بکەی، چونکە عومرە کردن لە ڕەمەزانە وەک ئەوە وایە حەج بکەی، یان لە ڕیوایەتێکی ئیمامی موسلما وەک ئەوە وایە حەج لەگەڵ منا بکەی. تەبعەن عومرە جێی حەج ناگرێتەوە، بەڵام لە فەزڵەکەیا هەر کەسێ لە ڕەمەزانا عومرە بکا وەک ئەوە وایە لەگەڵ پێغەمبەرا حەجی کردبێ لە فەزڵ و لە ئەجر و لە پاداشتەکەیا. مانگی ڕەمەزان لەیلەت القدری تیایە خۆشەویستەکانم لەیلەت القدر کە خەیرکردن و چاکەکردن و عیبادەت کردن و زکر کردن و قورئان خوێندن و دوعا کردن لەو شەوە بە قەدەری هەزار مانگ زیاترە. خوای تعالی ئەفەرمێ، انا انزلناه فی لیلە القدر وما ادراک ما لیلە القدر لیلە القدر خیر من الف شهر جبریلی تیا دائەبەزێ، مەلائیکەکان دائەبەزن، تنزل الملائکە والروح فیها باذن ربهم من کل امر، هەموو خەیر و خەیراتێک لەو شەوە دیاری ئەکرێ، هەموو قەزا و قەدەرێکی خێر و هەروەها شەڕەکەشی لەو شەوە دیاری ئەکرێ، بۆیە فرسەتە بەڕاستی ئەو شەوە ئینسان ئەوەندە کردەوەی چاک کۆکاتەوە، ئەوەندە عیبادەتی باش کۆبکاتەوە کەوا بیخاتە بەهەشتەوە. لە حەدیثا هاتووە پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم من قام لیلە القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه هەر کەسێ لەیلە القدر بە جوانی لەبەر خاتری خوا بگرێت و طبعا عیبادەتی تیا بکا شەو نوێژی تیا بکا دوعای تیا بکا زکری تیا بکا خوای تعالی لە هەموو گوناحەکانی پێشووی خۆش ئەبێ فرسەتە خۆشەویستەکانم نوێژی تەراویح نوێژی تەراویح لە ڕەمەزانا هەیە بەڕاستی نوێژی تەراویح خێر و بەرەکەتێکی زۆر زۆر گەورەیە رسول اللە ئەفەرمێ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ئەمە بوو بە سێ غفران ڕۆژوو گرتنی مانگی ڕەمەزان ئەبێتە مایەی کەفارەتی گوناحەکانی پێشوو لەیلەت القدر ئەبێتە مایەی سڕینەوەی گوناحەکانی پێشوو هەروەها لە تەراویحیش بەشدار بوون لە تەراویحا تەراویح کردنیش ئەبێتە مایەی غفران غفر له ما تقدم من ذنبه بەڵام لەگەڵ ئیمامە دەست پێ بکە و لەگەڵ ئیمامیشا کۆتایی پێ بێنە پەلە مەکە مەیە لە مزگەوت تەنها چوار ڕکاتە فەرزەکە بکەیت و دوای ئەوە بڕۆی لەگەڵ ئیمامە دەستی پێ بکە هەر لە ئەوەڵەوە کە دەستی پێ کە حەتاوەکو کۆتایی کە سەلام ئەدەنەوە و خواحافیزی ئەکەن و ماڵئاوایی ئەکەن کۆتایی پێ بێنە فرسەتە خۆشەویستەکانم دووبارەش نابێتەوە ئەمە. ئەمە بەس تەنها لە ڕەمەزانا هەیە لە غەیری ڕەمەزانا ئەم ئەجر و پاداشتەی بەم شێوە نیە.